لەم تەوەرەدا ئاماژە بە شکۆی تاکی کورد ئەکەین، هەروەها پەروەردە و ژینگە تا چەند کاریگەرن بەسەر شکۆی تاکە، تا چەند جیاوازی هەیە شکۆی تاکی ئێستا لەگەڵ ڕابردوودا، ژینگە و پەروەردە و خێزان ئەمانە بە کاریگەر دادەنرێ. بۆ گفتوگۆی زیاتر میوانداری دکتۆر ئیسماعیل محەممەدمان کردەوە، مامۆستای زانکۆ، بەخێر بێی. سپاستان ئەکەم. سپاس بۆ ئامادەبوونت. سپاس، دەستان خۆش. کە باس لە شکۆی تاک ئەکەین، بە تایبەت ئێمە گفتوگۆ لەسەر تاکی کورد ئەکەین لە هەرێمی کوردستانە، باسێکی ئەومان بۆ بکە، هەروەها تا چەند ئەو گۆڕانکاری بەسەردا هاتووە شکۆی تاکی کوردی ئێستا لەگەڵ ڕابردووە؟ بەڵێ، بەناوی خوای گەورە، دەستان خۆش، سپاس بۆ ئێوە و سپاس بۆ بینەرانتان. دید و بۆچوون و فەرهەنگ و هزری هەتا بوارەکاری سیاسی و باسکردن لە ڕووبەڕووبوونەوەی گەندەڵی ئەوەندە باس کراوە، کلیلە سەرەکیەکە کە چمکی پەروەردەیە فەرامۆش کراوە. کۆمەڵگایە کە بناغەیەکی، واتە پەروەردە کە بناغە ڕئیسیەکەی کۆمەڵگایەکە، دوای تاکێکی تەندروست دروست دەکات، دەوڵەتێکی تەندروستیش بنیادەنێ. ئەمە چمکی پەروەردە دروستیەکە. پێچەوانەکەشی، کاتێک پەروەردەکی تەندروست نابێت لە وڵاتێکە، تاکێکی ناهۆشیار، کۆمەڵگایەکی ناتەندروست، دەوڵەتێکی شپرزە و سەرلەشێواو بنیاد دەنرێت. بۆیە ئەمە بناغەی ئیشەکانە کە وەکو پەروەردە باسی کەین. مرۆڤیش جیاوازە، بوونەوەرێکی جیاوازە، بۆیە پێشکەوتنی پێویستە. پێشکەوتنیش لە هیچ سەردەمێ لە سەردەمەکانە نەوەستاوە، واتە نەوەستاوە، نە ڕابرد لە ڕابردووە وەستاوە، نە لە ئیستاشا وەستێت. بۆیە تەنها بوون مرۆڤ وەکو بوونەوەرێکی جیاواز پێویستی بە پێشکەوتنە. کەواتە چمکی پەروەردە و پێشکەوتن لە هەموو وڵاتانی دنیاە بە بەردەوامی ساڵانە و هەتا بتوانین ڕۆژانەش update دەکرێت، ئایا سیستەمی پەروەردەیی بێت ویان فەرهەنگی بێ، سیاسی بێت، بۆ ئەوەی تاکی مرۆڤەکان، واتە تاکی ئەو نەتەوەیە، بەردەوام شکۆی خۆی، بەردەوام کەسایەتی خۆی بەهێز بکات، لە نیمچە بەهێزیەوە بۆ بەهێز، لە بەهێزتر بۆ بەهێزتر، وەکو چۆن پلەی باڵاڵین، باش، باشتر، باشتری. وەکو هەڕەمەکە کە پێش پرۆگرام داخل بووین باسمان لێوە کرد. بەڵێ. ئەوە یەکێکە لەوانی کە بۆ نمونە باسی شکۆکەین. بۆ ئەگەر بە نمونە بێنی نێوانێ هاوڵاتێکی ئەڵمانی بگرین یا وڵاتێکی ئەمریکی بگرین، هاوڵاتی بەریتانی بگرین، یعنی لە ناسینی خۆیان بەهێزیەکە بینی. ئەم بەهێزیە لە چیەوە سەرچاوی گرتووە؟ ئەم بەهێزیە لە سیلکی پەروەردەی ئەوە، واتە لە سیستەم education ی ئەوە خۆی ئەبینێتەوانێ. باشە بۆیە ئەمانی کە باسی دەکەی لە کوردستاندا چۆنە، لە نێو نەتەوەی کورددا چۆنە؟ ئەبینی ئەگەر ئێمە دووبارە بیکەین بە شێوازێکی هەڕەم، وەکو هەڕەم بە قۆناغی یەک، سێ و دوو، یەک باسی بکەین، کاتێ باسی کوردستانەکە باسی عێراقەکەین، وانە؟ کاتە عێراق گەر بە نمونە بێنی نەوانێ باسی ئێمە سەدام حوسین بکەین، بۆ نمونە سەدام حوسین قائیدێک و فەرماندەیەکی چاک بوایە، واتە سەرۆک وڵاتێکی تەندروست بوایە، هەروەکو سەرۆکێکی دوبای، ئەگەر دوبەی بە نمونە بێنی نەوان 1974 و 2014، 6 ساڵیشی لێرا بەرین، ئەبینین دوبەی بەهێزتر نییە لە وڵاتێکی وەکو بڵێن لە شارۆچکەیەک وەک عەربەت، یعنی بە قدر شارۆچکەیەک وەک عەربەت یان ئەگەر کەمتر نزیکتر باشتر. بەڵام کاتێ ئەیبینیت لە 2014 پێشبڕکێی پاریس و لەندەن و نیویۆرک ئەکات، ئەمە کێ کردوێت؟ کەواتە سەرکردەیەکی هەبووە جیاوازتر لە سەرکردەی وەک سەدام حوسەین. بۆیە ئەو فۆزایە ئەبینین لە تاکی کوردا، نازانێت گوێ لە چی سیاسێکی ورد بگرێت. باشە، بەڵام ئەگەر سەدام حوسێن خۆی کەسێکی ڕێک بوایە، دەوڵەتی بە ڕێکی ببردایە و کاتە شوناس وەدە کەسایەتی خۆی، شکۆی ئەم مرۆڤەیە لە پاسپۆرتەکەیە، لە وڵاتەکەیە، لە خاکەیە بینیوانێ، ئایا کورد بێت، عەرەب بێت ویان تورک بێت، ڕقی لە خاکەی خۆی نابوو ویان نەتەوەی خۆی خۆشەویست خۆش دەویست جیاوازتر لە نەتەوەکانی تر. وەکو دوبەی یەک هیچ کێشەی نییە، واتە خاکی خۆی خۆشەوێ، وڵاتی خۆی خۆشەوێ، سەرکردەی خۆی خۆشەوێ. ئەمە وەکو هەڕەمێکی یەکەم باسیکەین کە شکۆی مرۆڤی کورد ڕەبتی بە دەوڵەتێکەوە هەیە کە بیکات، بێجگە سیستەمی پەروەردەکەشی. باشە. بەڵێ. باشە، من دەپرسم، یانی سەرکردەکەی دوبەی کە بۆ منە تۆ دوبەی و بە نمونە هێنایە، ئەویش لە کۆتایی هەر تاکێک بووە. بەڵێ. ئەمە هەر پەروەردەی بنکەی هەڕمەکەیە کە باسێکی ئەکەوێتە سەر کەسایەتی کەسەکە، شکۆی خودی کەسەکە کە وای کردووە دەسەڵاتێک دروست بکە کە شکۆی خەڵکەکەی، هاوڵاتیانی خۆی بپارێزێت. بەڵێ، وەکو وتم بناغی یەکەم، واتە قۆناغی یەکەم کە هەڕەمی یەکەمە، سەرکردەکانە. کاتێ سەرکردەکە بەهێز بوو، کەواتە لە سیلکی پەروەردە دادپەروەکان، ئەوانەی کە دادوەرن لە شوێنی شیاوە دایاننێ، مامۆستایانی زانکۆ لە شوێنی شیاوە دایانێ، کەوات بەڕێوبەرەکانی وڵات و ئەوانەی کە پارێزگار و هەمی لە شوێنی شیاوە دایانێ. ئەگەر کەسێکیان خراپ بوو، چ کێ لایە بە؟ خۆ من لای نابم، تۆ لای نابەی، وانییە؟ کێ لایە بات؟ سەرۆک لایە بە. کاتێک کە ئەمان لا ئەبەن. کەواتە ئەگەر پزیشکێک ناتەندروست بوو، پەروەردەیەکت ناتەندروست بوو، حتمما لە ئیشەکەی خۆشە ناتەندروستە. مامۆسایەکی زانکۆ یان مەلای مزگەوتەکان یان ینی ئەوانەی کە بۆن من لە ئەکادیمیا لە قۆناغی دۆ پێوەڵێ کەسانی ئەکادیمی وانە ئەگەر دادوەرەکان بە نمونە بێنینەوانێ کە دادوەرێک معاشێکی تەندروست و ڕێکی هەبوو کاتە پەنا بۆچی نابات؟ بەرتیل وەرگرتن ناکات کە لە هەموو دنیای خوایە بەرتیل وەرگرتن شتێکی باوە وانە بە هەمان شێ مامۆستایەکی زانکۆ کەر شتێکی تەواو تەندروست بوو ئاگای لە خۆیەتی بۆیە قۆناغی سێ دروست دەکات کە کەسەکانی بۆ نمونە قوتاب خوێنکارانن کەسانی چواردەوری خۆیان وەتە ئەو کەسانی کە پیان وتە کەسانی سادە لە کۆمەڵگایە لە level ی زۆرترین ڕێژە یان گرێتەوە. بەڵێ ئەمە لە ڕووی سیاسیەوە کە ئەوانەی لەو پایەکی دیاریکراویان هەیە، بەڵام ئەگەر بینە سەر قسە بکەین لەسەر ئاستی خێزان، خێزانەکە چۆن بۆ منە مناڵێکی تەندروست بە ئەو تەندروستە بەرهەم بهێنێت کە بتوانێت بۆ داهاتوو سایکۆلۆژیای وەکو بڵین کڕوزانەوەیەک نەبێت لەو منداڵە بۆ دەستکەوتنی پێداویستیەک کە جوانکاریشە نەک ئەولیەت. بزاوت ئەمە یەکێکە لە شتە نایابەکان خێزان خۆی پێویستە دایک و باوکێک ئەگەر باسی خێزان کەین کاتە کۆمەلگای خێزانێکی تەندروستی دروست نەکردووە تۆ ئەتۆی ئەنیش ئەنیشتاین دروستکە خۆی دایک و باوکەکە ئەگەر بڵێن بۆ نمونە قوتابێکی زانکۆ بگرین هەر بڵێن لە level ی دووە بۆ دوو بۆ سێ یەک بۆ دوو بیانگرین قوتابێکی زانکۆیەک لەگەڵ کچێک و کوڕێکی زانکۆ زەواجەکەن وانە ئەولەویەتیان نەیاوە بە کارەکانی professional ی خۆیان واتە پەروەردەی خۆیان زەواجیان کردووە کەواتە مناڵێکی ناتەندروستیش کەڵم مناڵێکی ناتەندروست نەک لە جیسمە تەندروست لە پەروەردە لە زەهر لە هەستی بیرکردنەوەیە بۆیە تووڕە ئەبێت ڕاز ناب چاک نابێت لەگەڵ یانە کەواتە ئەم دایک و باوکە خۆیان کە پێشەوەی کۆمەڵگا دروستیان کات زەواجیان پێکردوون چیان کردووە کارێکی هەڵیان کردووە وەکو چۆن ئەگەر مامۆستایەک قۆناغەکانی مامۆستایەتی و فیلتەرەکەی نەبڕی بێت بێ مامۆستا چیەکات لە سلکی پەروەردە ئەگەر dismiss نەکرێت واتە sack نەکرێت دەرنەکرێت حتمما زەرە دەگەێنێ بە بە بوارەکە کەواتە ئەبێ بە فیلتەرەکە بڕا بۆیە ئەگەر دایک و باوکێک بە فیلتەرەکە ڕۆیشت بێتن فیلتەرێکی ورد و ڕێک مناڵێکی تەندروست پەروەرداکەن هەتا ئەگەر گوندنشینێکیش بن. بەڵێ ئەوان ئەگەر باوانیان بەو جۆرەش نەبێت خۆیان چۆن بتوانن خێزانێکی وا دروست بکەن کە بتوان لەژێر سەقفێکا لێکترازان دروست نەبێت لە نێوانیان؟ سەیرکە تاکی کورد ئەگەر بە سیستەمی بەریتانی بە نمونە بێنینەوانێ باشە لە وڵاتە پێشکەوتوەکانە لەسەر چمکی مرۆڤ چکە مرۆڤ سەرمایەکی گەورەی گشتیە باشە وڵاتی وەک فنلندا نەوتی نیە شوێنێک هیچ هیچ خزمەتگوزارێکی نەوت و غاز و مشتانەی نییە لامان کاتە سیستەمی education ی top ten ە لە ranking ی عالەمە یعنی لە یەکەم و دووەم و سێمە و بەردەوامی شەڕ لەسەر ئەمە ئەکات بۆیە سیستەمی education ی ئەو لە پرۆسە بەردەوام بە یەکەمی دێت یان بە دووەمی یان بە سێمەی دێت. ئەمە چی وای لە چی ئەکات بۆی تاکی ئەو تاکانەی کە پەروەردەی ئەکات تەندروست بێ بۆ خێزانەکانیشیان. ئەمە فینلەندا لە سیستەم بەریتانیا لە قۆناغی بنەڕەتیە وانەگەلێک هەن کە چی لە قوتابیەکات بۆ بەرزترین ئاستی ڕێژەی تووڕەبوون و هەڵچوون دایان بەزێنێت ئەم مناڵانە. ئەمە وان لە چی وا لە چیەکە لە مناڵەکان بۆی بیرکردنەوەیان بەهێز بێ بڕیار لەسەر خۆیان بن بزان چواردەوریان چییە کۆمەڵگایان چییە تۆربی لە خوشکەزاکانی خۆ کەرەوە لە کەسانی چواردەوری خۆت کەرەوە ئەگەر برازات هەبێ بزانە چۆن بەریەکەوتنەکە چۆن پەلام ینی بمەس بە تووڕە بێ لەو دەنگەدەنگ لەگەڵ ئەوە کات ئێمانە بێت بۆ لە ئەنجامی ئەو شەڕانی کە لە بۆبجی ئایکەن هەمووی لە ئەنجامە چیەکەن پەلاماری کەسەک چواردەورەکانی خۆیان پوری بێ خاڵی بێ خوشکەزای مەمەسمە پەلاماری تۆ چکە لە فیلمەکە بینیوێتی کەواتە تۆ بیت لەسەر ئەمە ئیش بکەیت دایک و باوکێک کە خۆی ئاگای لەمە نییە واتە ئاگای لەم سیلکە نییە خۆشی کەواتە خۆی تەندروست نییە تاوەکو بتانی مەڵایک مناڵێکی تەندروست واتە لێرەدا ئەوەی کە تۆ باسی دەکەی فەرامۆش کراوە 100% ینی بەڕاستی بۆچی دەگەڕێت کێ فەرامۆشی کردووە کێ دەتوانێت چاکی کە؟ کێ دەتوانێت چاکی کات؟ گومانی تیا نییە یعنی دەوڵەت یەکێکە لە پایە گرنگەکان کە وەک وتم لە بنا لە level یەکەمەوەتە پێویستە کەسانی ئەوانەی کە وڵات بەڕێوە ئەبن بدوان لە سیلکەکانی پەروەردە واتە قۆناغی دووەم و سێیەم دروست بکەن وەکو هەڕەمە وانە تۆ گەر خانووی دروستەکەیت بۆ نمونە گەر تۆ هەر خۆت پێشکەشارێکی بەهێزبی چەندەها شوێن چەندەها تیڤی بە ئاسانی سیڤەکەت send کەی بۆیان یان بیانێری بۆیان وەردەگرن بۆ نمونە مهندسێکی تر مامۆستایەکی زانکۆ وانە کەواتە بناغەیەکی هەیە بۆیە ئەمەی کە لێرە بێ چارەسەرکرێ بێ بە بناغەی چارەسەر واتە بە ڕیشەی چارەسەر بکرێت بەڕاستی بۆ نمونە بەگەر باسیەکەین سەیرکەم زۆری مەنهەجی پەروەردەکەین با بڵێین چکە چارەسەرەکانە بێ وردی تیابێ وانە سەگە باسیەکەین ئێمە تەنها touch یەکەین ینی زۆر بە بەسیتی دەستی لێدەین لە بواری پەروەردە ڕێژەگەلێکی زۆرمان هەیە کە مادەکان زۆر زۆرن باشە لە وڵاتانی پێشکەوتووە زیاتر ئیش لەسەر کردەیی ئەکرێت بۆ نمونە باتەوەی کە فێری بکرێت پێناسی زانست لەبەرکات. بە عەمەلی لە ناو تاقیگەیەکە پێڵ زانست چیە نیشانی ئەدا ئافەرین وانە کە نیشانی بدات کەواتە ناو تاقیگە و کارگەکانە ئەم فێر بووە فێری کرداری بوو practical بووە بە کردەیی ئەم شتەی فێر بووە کەواتە ئیستا کاتی ئەوەی هەیە بیر بکاتەوە. مەنهەجەکە ئەوەنە زۆر ئەوە ئەسڵەن تەلەبەی شەش یان تەلەبەی بڵێن قۆناغی چەنی پێڵین دە و یانزە و دوانزەوە نیە دە و یانزە و دوانزە مەنهەجەکان ئەوەنە زۆر ئەسان هیچ کاتێک کاتی بیرکردنەوەیان نییە کە چواردەورەکان چییە دایکی چییە دای باوکی کێیە ئەی مامۆستا کێیە ئەی کۆمەڵگا و فەرهەنگ چییە وانە کەواتە ئێمە لە بواری ئابووری و سیاسی و فەرهەنگیە کولتوریە پێویستمان بەوەیە کە نەتەوەیەکی تەندروست کەین بۆی تاکێکی خۆشبەخت بێتەوە ئاراوە وانە وڵاتێکی وەکو بە نمونە بەریتانیا ئەمانە دروستەکە بۆی کە تاکێکی خۆشبەخت وە کۆمەڵگاکی تەندروست دروست بکات بۆیە ئەمە یەکێکە لە خاڵە گرنگەکان کە فەرامۆش کراوە چارەسەریش ئەوەیە کە بۆ نمونە بۆ مەنهەج مەنهەج بە شێوازێکی کەم واتە کەم بکرێتەوانێ وەکو مەنهەج پاشان ئیزنیان پێ بدرێت بیرکردنەوەیەکی ورد لەسەر خۆیان و چواردەورەکەیان دروست بکەن ئەوەکو چارەسەرێکی سەرەتایی. بەڵێ ئەگەر بێمەوە step ێک بگەڕێمەوە سەر خێزان بە هەمان کاتدا گەر ئەم خێزانە کەسایەتیەکی تێکشکاو بێت ئەکرێ وەکو زنجیرەیەک بڕوات و خاڵێکی وەستانی نەبێت بێنە بوونە وەکو لاپەڕەیەک سێری کەن بێنە سەری دێڕ دووبارە دەست پێ بکەنەوە هەر ئەکەوێتەوە سەر باوانی ئەو خێزانە؟ بە بۆچوو هەیکەلیە گەر دەوڵەتێک بڵین ئەگەر خێزانێک چکە دەوڵەت خێزانێک دروستە بێت باشە ئێمە خێزانێک گرین بە دەوڵەتێک کاتێ سەرۆکی دەوڵەت سەرۆکی دەوڵەت کە خێزانە قسەی یەکەم و ئاخیر ئەکات کەواتە کێشەکان چارەسەر ئەکرێت وایە کاتێک خێزانێک بۆ نمونە دوو عایلە دەنگە دەنگیان لەسەر زەواج کچەکان تەلاقیان کوڕەکان کچێک تەلاقەدات وەنیە ئەگەر هەردووکیان دوو گەوری چاکیان هەبێت لە یەک سەعاتە حلیەکەن وەنیە ئێگەر یەکیان هەبێ یەکیان نەیبێ چی ڕۆیە ئەم قەزیە بە مەحکەمەش حل ناکرێت دادوەرەکانیش سەریان لێشێوێ بۆ؟ بەڵام ئەگەر ئەم دوو کەسەیە و ئەوەی کە خۆت فەرمووت ئەگەر خێزانێک بە هەمان شێوەش ئەگەر خێزانێک پەروەردەی کردبێت و بە سلکێکی خراپە ڕۆیشت بێ بۆ نمونە بە ئاسانی توانێت جنێو بدا بە خەڵکی بە ئاسانی لە بەردەم تیڤیەکەیان بۆ پارێکی زۆر کەم ئەوەی کە قەناعەتی پێی نییە بۆ نمونە لە زۆر جا تۆ چناو بازاڕەکان تیڤیەک لە بەردەم تایە وانە ئەو لە باتەوەی کە بزانێکم بە بەردەم تیڤە لە بەردەم ماڵەوە نییە هەزار ئاوتەکات، ئاوتکردن یانی کە نابێ لەوێ بیکەیت. ئاوت وازانم تر وانی کە لە بواری فتبۆڵ ئازان زان ئاوت یانی چی یانی فاوڵ وانە یانی بۆنم ئەمانە بینی لە ناو مەجلیسا ئەیکات کەواتە لەسەر تیڤیش ئاوتی کردووە کە ماوتەیە لە کەسێکی پێشتر لە ڕابردووە کەسێک بۆ لە بەردەم تیڤیەکە بوو ینی خۆی لە ئەدا خۆیە پاراست مقابلە ناکەم وانە من لەوانەیە دادوەری وا بناسم یان کەسانی مامۆستا وا بناسم تا ئیستا مقابلەی تەلەف تیڤی هەر نییە یعنی لەناو هیچ تیڤیەکە یعنی ڤیدیۆی نییە ڤیدیۆی نییە بۆ ئەمە کەسایەتی و شکۆی بەهێزی خۆیەتی. ئەی باشە بۆچی نایەت لە تیڤیەکان ئەو شکۆی خۆی بۆ خەڵک ڕوون کاتەوە باسی کات چۆن شکۆی خۆی پاراستوە لە جیاتی خۆی لە شاشەکان بەدوور بگرێ؟ سەیریکە هەندێک کەس هەیە وەکو وەکو بۆ نمونە تۆلۆستۆی یەکێک لە ڕۆماننووسە بەهێزەکان هەر مقابلەی نەکرد یان نیت لە مردیش نیانێشت نە تیڤی نە هیچ شوێنێک مقابلەی بکەن ئەم کەسە لەسەر کەسایەتی خۆی شکۆی بەهێزی خۆی هەیە وە نییە بەڵام ئەمە وە نییە ئەوە ناگەینێ کام کەسەیە شکۆی بەهێزی نییە لەبەرکە مقابلەی تیڤەکان بکات بۆ نمونە لە شکۆی خۆی باس کات نمو بە نمونە بێنێتیوانێ لەوان لە زەمەنێکا بێش قەناعەت کات بێت وەکو نمونەیەکی تەجروبەیەکی ڕوون شکۆی تاکی خۆی بەم باس کات لە چیوە سەرچاوەی گرتووە چۆن چۆنی سەرچاوەی گرتووە. بەڵام ئەمەش هەر ئەگەڕێتەوە سەر چی؟ ئەگەڕێتەوە سەر بنیادنانی ئەو سێ هەڕەمەی کە وتمان. باشە؟ کە لە سێ و دوو یەکەوە دەست پێ ئەکا. ئەگەر باسی بۆ مەسمە یانی سەدام سەدام کە خۆی بناغەی کارەکانی دروست کرد خراپی کرد بۆ سەرەوە وەکو هەڕەمێکی سیاسی ئێبێ لە بناغەوە چاکی کردەوە جارێکی تر. وانییە؟ بۆیە کە لە بناغەوە چاکیەکەی تەوانێ مامۆستایەکی بڵێین مامۆستاکانی مزگەوت بە نمونە وەرگرینەوانێ ئێوە تاسیریان چی بوو لەسەر پەروەردە تاسیان چی بوو لەسەر تاک شکۆی تاکی کورد بۆ نمونە وەنیە باواز بێنی لە بوارەکانی سیاست و دەوڵەت و دەوڵەت وەنیە بەروەردە ئێخۆ ئەمان ژەبێ ینی بۆ نمونە لە ساڵێکە چەند هەفتەمان هەیە 52 بۆ 54 هەفتەمان هەیە با بڵێن ئەوان 50 وتاری شاناوە وانە لەم 50 وتارە نەخۆی تێگەیشت نەخۆی زانێتی چی وتووە نە خەڵکیشی تێگەیاندووە چی وتووە. ئەی ئەمە ئیتر ئەمە لە کوێ تۆ بۆ نابێ ئەم کەسەیە چارەسەر بکەیت بۆ نمونە تۆ بێ 50 مامۆستای ورد لە شارێک وەک سلێمانیە تۆ بڵێ بۆ نمونە گەر تۆ بە نمونە بێنی لەوانەیە 50 مزگەوت 100 مزگەوتی تیا بێت نوێژی جومعە ئەکات وەنیە وتاری جومعە دات لە دەوڵەتێکی مسلمان ئاژیت ئێ باش ئەمانە نابێت ڕێڕەوی خەڵکی دروستکەن کۆمەڵگە تەندروستکەن وەنیە 50 وتار لە ساڵێکە بۆچی نەیانتوانیوە کارەساتەکە لە کوێیە؟ کەواتە خۆی بەهێز نییە ئەم کەسە. مامۆستاکە خۆی بەهێز نییە. کەواتە لابردنی ئەم کەسە واجبە بۆی چارەسەر کەوێک لەو چارەسەرانەی تۆ هەر مامۆستایەک نەیتوانی لە ساڵێکا لە 50 وتارە کۆمەڵ چواردەورەکەی خۆی تەندروست کات کەواتە ئەبێت لای ینی لەو شوێنە لای بەری بەڕاستی ئەمە یەکێکە لە چارەسەرەکان بەڵێ. باشە ناوەندەکانی خوێندن تۆ باسی زۆری مەنهەجێ کرد ئێمە باس دوورتر لە زۆری مەنهەج بۆ نمونە یینە سەر ناوەندە زانکۆکان یینە زانکۆکان یاخود خوێندنی باڵا مامۆستایەک یاخود دکتۆرێکی زانکۆ دێتە ژوورۆ سێ کاتژمێر محازەرە ئاڵێتەوە ئەگەر بێت و ئەو ئەو مامۆستایە ئەو دکتۆرە نیو کاتژمێر لە ڕۆژەکەی بۆ ئامۆژگاریکردنی قوتابیەکانی پەیڕەو بکات ئایا ئەمە کراوە ئەمە چارەسەرە بە یەکێک لە چارەسەرەکان دادەنرێت کە ئێستەش ناوەندەکانی خوێندن داخراوە کاریگەری دەبێت؟ بەڵێ دەست خۆش سپاس من یەکێک لەو تەجروبانەی خۆم لە زانکۆیا بە بەردەوام پەیڕەوی ئەکەم قوتابخانەش خوێناگایەتی golden advice ەیەم دوو دەقەی ئاخیر golden advice ی منە واتە گەر لە 15 محازەرە دوو دەقەی بگرین 30 دەقە ئەکات باشە ئەگەر مامۆستا تەنها بۆ نمونە کە ئەمە ئیزنی پێ نەدراوە چکە من 45 دەقە دەرزم هەیە بە 45 دەقە چی بکەم delivery واتە ئەو session ە و ئەو lecture ی ئامادە کراوە بیگەیەنم بەڵام ئەتوانیت وەک بە بیزەبت کە تۆڵی بەرپرسیارەتی مامۆستایە سێ دەقە چوار دەقە پێنج دەقەی ئاخر ئامۆژگاری پەروەردەیی بکات بۆیە لە وڵاتانی پێشکەوتووە ئەمە خاڵێکی زۆر گرنگە لە بوارەکانی بەتایبەتی زانکۆ و سیلکی پەروەردە پەروەردە و پێگەیاندن پێش فێرکردنە بەڵام لای ئێمە ئەمە چۆتە دواوە نی پێچەوانەکەی ڕاست ناوەکەمان ڕاستە پەروەردە ئینجا خوێندن. کەواتە کارەساتەکە لێرە ئەمەیە پەروەردە و پێگەیاندن پێش دوای فێرکردن ئەمەی کە من ئەیڵێم نمونە دێنی توانی سا بۆ نمونە یەکێ لە نمونەکان یەکێ لە golden advice ەکان زۆر جار بە قوتابی زانکۆمە وت پێم وتونی ساش پێیان ئەڵێمەوانێ ئەڵێم فێری گومانی خراپ ئێوە ئێوە جیلێک نەبێت جیلێکی بەهێز بن کاتێک کچێک کە هاوڕێیەکی ئێوەیە و هاوپۆلتانە داوای مەلزەمەیەک ویان handout ێک لە کوڕێکی هاوڕێتان ئەکات 100 مەتر پێکۆڕن هەزار بختان دامۆ کردووە کەواتە ئێوە لە کوێان وەستاون یعنی ئەمە یەکێ لە نمونەکانی نوێوە کەواتە ئەمە advice ێکی چاکە واز لە گومانی خراپ بێنن ڕاست بن ڕاست یعنی ڕێک بن وانە واز لەوانی تر بێنن بە ڕێکی بڕۆن ئەمە وەکو نمونە دێنمەوە بێجگە golden advice ەکانی تریش مامۆستایانی زانکۆ یەکێکە لە چارەسەرەکان گرنگە پێنج دەقەی ئاخیر پەروەردە و پێگەیاندن بێ بێجگەوەی کە فیزیا ئەڵێتەوانێ linguistic ئەڵێتەوانێ translation ئەڵێتەوانێ کیمیا ئەڵێتەوانێ هەر شتێک لەو بەشانەی خۆی هەندەسە ئەڵێتەوانێ وانە ئەمە بەشێکی چییە بەشێکی فێرکاریە کە مادە ڕئیسیەکانە فێریە بێ ئەو بەشێک کە ئەوێ بیر بکاتەوانێ بیر لەسەر چی بیر لەسەر ئەم نمونێنینەوەێ چی یەکەمە و چی دوای یەکەم دێ تۆ بەیانی هەڵەسی چی یەکەمە مەگەر نانی بەیانی نەخوارد چی لێ دێ ناتوانانی گوێ بگریش کەسێ محازەرات هەیە بۆ زۆر بە هاوڕێ بە قوتابیان ئەڵێم دەست بەر ینی تکایە پێمان بڵێن چەند کەس نانی بەیانی خواردووە ئەبینی لە سا هەشتای نانی بەیانی نەخواردووە فریاش ناکەون فریاش ناکەون ئەی چۆن تۆ بۆ نمونە وەنیە ئەڵێین بۆ نمونە تۆ ئامادەبوون خراپە سێ مانگە لێرەیت چەند چەند هەر بە سوعبە دەموت چەند هەزار جار لە دەرگاکە بڵێ sorry I'm late ببورن من دوا کەوتم واز بێنە لەم sorry I'm late بۆ نمونە وانە خۆت ئامادە بە سەعات حەوت هەڵەسم مەمەسم پێچی ئەمە بەشێکە لە پێگەیاندنی خۆی ئێگە دایک و باوکی بۆ نمونە ئەم کارن ئەم کارە بکەن بە بەردەوامی خۆی پێدەگات ینی بەڕاستی سامێکێ لە قوتابەکانم لە لەو کاتانەی کە لە بەریتانیا پێش 2018 و 19 دەرزمەوتوانێ قوتابیەک مەمەسم پێ ئەها خانەوادە چەندێ مهمە یەکێ لە خوێندکارەکان تا تا پێی نەوتمایە سوپاس مامۆستا بۆ ئەوەی کە ئیمڕۆ فێرت کردم Thank you for teaching me something new today هیچ کاتێ ناڕۆیشت هەموو پۆلەکان ڕۆیشتن ئەوە وەستا تاوەکو ئەم message ە بە من بگەیەنێ ئێ message ە کێ فێری کردووە خێزانەکەی فێری کردووە. بەڵێ گەر بێت و ئەم پرسیارە بکەم لە perspective و theory خۆمانەوە قسە ناکەم بەڵکو خۆی هەژاری عیب نییە بەڵام هەنێک ئەبینین بەشێکی ئەوەی کە مستحق نەبێ شاشەی تەلەڤزیۆنەکان و میدیاکان بەکارێنێ داوای خۆشگوزارانی و باشترکردنی ژیانی خۆی ئەکا کە بەشێکی مستحق نەبێ ئەمە تا چەند کاریگەری لەسەر شکۆی ئەو کەسە و هەروەها پەروەردە و ژینگە بە هۆکاری ئەم کەسە دائەندرێ بگاتە ئەم ئاستە؟ بەڕاستی ئەمە یەکێکە لە شتە دیاردەکان کە ینی لە پەروەردە شتێکی خراپە دوای بڵین بۆ ئاستێکی خراپ مەوەسمە کەسێک دەرتی خۆت هەژار بێ واتە توانای نەبێت لە ڕێگەکانی ترۆ لە ڕێی ئەو کەسانی کە مامۆستایانی ئاینینان کەسانی ترۆ بۆ نمونە ئێمە قسە لەسەر ڕێکخراو و ناوەندە هاوکاریەکان ناکەین بۆ کەسانی کە مستحقیان ئەوانەی کە تەنها بۆ جوانکردنی ژیانی خۆیان یان قسەی لەسەرەکەن. دە ئەمەش ئەمە یەکێکە لە کارەساتەکان لە لە سری پەروەردە کەواتە ئەم کەسە ئەگەر شکۆی بەهێزی خۆی بێت بە ڕاستی بیپارێزێ. من من بیر ئەتوان بڵێم زۆر جار هاوڕێم بۆ بۆ نمونە کەمترین پارەی پێ بوو بە درێژایی سێ مانگ کە لەوانەیە پارەی کەمتری پارەی پێ بوو بێت باشە بەڵام داوای لە کەسێک نەکردووە تا کەسێک زانێتی کە مەر کار پارەی پێ نییە. تەنانەت لەوانەیە پێشی نەزانی. کار کە پێشی نەزانی کەواتە ئەمە شکۆی بەهێزی خۆیەتی کەسێک بۆ نمونە خوێندکارێکە لە زانکۆیە سێ مانگ پێ نزاری پێ نییە شکۆی بەهێزی ئەم تاکەیە لە کوێوە سەرچاوەی گرتووە لە لە خانەوادەیەکەوە سەرچاوەی گرتووە. باشە ئەمەی کە تۆش ئەیڵێی بۆ نمونە هەر بە هەمان شێوە تەئسیر ئەکات بۆ نمونە کەسێک کە بەردەوام تاوەی پارەی کردبێت لە کەسەکانی تر کەسێکی تریش بە ئاسانی دێتە سەر تەلەفزیۆن کە ئەتوان بڵێم شکۆی خۆی هەپرون هەپرون ئەکات بۆ دای نەوەتەکانی نەوەکانی یوهە دوای خۆشی. باشە ئەمە بۆ نەوەکانی دوای خۆشی تۆ ئاماژۆ پێکرد هەندێک جار ئەم کەسانی کە تۆ هانا باستان کرد کەسانی بەتەمەنن یعنی ئەوانیش دواجار خاوەنی دوو سێ منداڵی ترن ئەمە وا کات کە کروزانەوەی ئەو کەسە لە پێش کامێرەکاندا لە شوێنێکی گشتیدا کاریگەری لەسەر مناڵەکانی دروست دەبێت لە دواییدا مناڵەکانی ئەمیش دیسانەوە وابنەوە مناڵی مناڵەکانیشی دیسانەوە وابنەوە. ئەمە وەکو خاڵێک بڵێین بە بوارێکە شەرت بڵێین لەوانەیە تەواو بێت واتە لە سا پەنجای ئەم خووە بگرن ئەم سیفاتیان نەبێ لە سا پەنجای خووەکە نەگرن بەڵام وەکو تەسیرات وەکو وەکو تەسیر کاتە سەر ئەم کەسەیە بۆ نەوەکانی دوای خۆشی بەڵێ تەسیر دەکات چونکە تۆ لە فەرەنگێکا ژیت کولتور و کولتورێک کە بەردەوام بە تەعلیق لەگەڵ تۆ قساکە لە کولتورەکەت ینی هیچ شتێکی ینی داوای شتێ بکەیت لە کەسێک ئەبێ بڵیت بە یارمەتیت ئەم شتە ئەوە ئەوامەوێت کاتۆ لە فەرەنگی و لە کولتورێکایت بەتە لە ناو لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە بە تایبەتی کولتوری عێراق و کوردستان بە تایبەتی تۆ بێ زۆر ورد بیت باشە بۆ چونکە ئەم ئەگەر کچێک کچێکێ بێ ئەم پیاوەیە بەیانی شووە کاتەوە نییە ئێگەر پیاوەکەی هەر زۆر زۆر تووڕە بوو تەلیقی لێداتەوە کە باوکی لەسەر تەلەڤزیۆن چی وتووە. وەنیە؟ ئەمێنێتەوە بەسەریا. بالضبط کەواتە ئەمێنێتەوە بەسەریا یان بە هەمان شێوە کوڕێک بۆ نمونە ژنێک دێنێ بە هەمان ژن ئەگەر ئەگەر خێزانەکەی تووڕە بوو ئەم تەلیقەی لێدا کەواتە ئەم تەلیقەیە لە ناخی خۆیان داشکاندنێکە لە شکۆی تاکی ئەو مرۆڤە بۆیە ئەگەر ئەم کەسانە خۆیان کەمتر ئەم کار ئەنجام بدەن بیر لەم سەرچاو و لەم سەرچاوە درێژە بکەنەوانێ وانە ئیتر ئەو کاتە بۆ نمونە ڕێڕەوەکە ئەگرن واتە هەم پابەند دەبن بە ئارامگرتنێکی بەهێزەوانێ لەو لەو بوارانەی خۆیان بۆیە ئەمە یەکێکە لە خاڵەکان کە وەکو وەڵامدانەوە بۆی کە بزانین کە تەسیراتێکی بەڵێ درێژخایەنی لەسەر کەسێک وەکو نەخۆشێکی درێژخایەن. باشە یەمەوە سەر پرسیارێکی پێشوم کە باسی مامۆسای زانکۆم کرد جیاواز لە مامۆسای زانکۆ کە قۆناغێکی دوور درێژە لاوانێ ئەو کەسە ئەسڵەن قوتابێکە پەروەردە کرابێت ناتوانێت لە زانکۆ بیگۆڕێ یەمە سەر ڕۆڵی مامۆسای سەرەتایی. بەڵێ. قۆناغەکانی سەرەتایی پۆلی یەک و دوو باخچەکان. قۆناغی بنەڕەتی ئەگەر دانێین لە یەکەوە تا نۆ وڵاتێکی وەکو بەریتانیا یان ژاپۆن بە نمونە بگرین لەسەر evaluation لەسەر چیەکەن لەسەر هەڵسەنگاندن و تێگەیشتن بۆ بابەتەکان باشە ئەو یەکێک لە بابەتەکان کە بۆ نمونە من بابەتێکم وتەوانێک کە language and culture ە بە linguistic پێناساکرێت لە زانکۆ retake م وەرگرت بووە 46 تەلەبەمان هەبوو دوای ئەوەی کە دیراسەم کرد سەیرم کێشەکە لەبەرکردنە واتە ئەمانە فێری لەبەرکردن بۆ بەردەوامی بۆی apply م کرد واتە تۆ تێبگە و پێم بڵێ کە چی ئەزانیت باشە بە هەمان شێوە لە سیلکی پەروەردە ئەمەیە کێشەکە ینی مامۆستایان ئاگایان لەم مەنهەجە نییە واتە تۆ شتێک دەی بە خوێندکارێک وانە قۆناغی بنەڕەتی تا نۆ ئەگەر لەو سیستەمە واتە گەر کەمێکیشی بەکار بێنیت تا ئەڕواتە ئێکسەر چێتە خاڵی پراکتیکەوە چ لە خاڵی ئەکشنەوانێ بۆ بۆ قوتابیەکان بۆ بیرکردنەوەیان بەهێزەکە بێتە سەر چی چارەسەرکردن بۆ ئەوی کە قوتابیەکان بڕۆنە قۆناغێکی بیرکردنەوە کە چوونە قۆناغی بیرکردنەوەی ترە چنە قۆناغی چیەوە بیرکردنەوە لە چواردۆریان لە کللتوریان لە فەرهەنگیان لە تووڕەبوونیان لە چواردۆری خۆیان لە دایکیان لە باوکیان تاوەکو بۆ لە کۆمەڵگای تەندروست هاوی ئەیکەن ئەمەش کە وایان لێکا بۆی کە عەزێتی کۆمەڵگاکە نیە عەزێتی دراوسێکەی نیە عەزێتی چواردەورەکەی خۆی نیە وانیە مناڵ بووە بەوەی کە بۆ نمونە خەریکە پەروەردەکردنی مناڵ بە سەرەتانێک بۆ کۆمەڵگای کوردی کە دایک و باوکان لە چەپ بۆ ڕاست لە ڕاست بۆ چەپ لە مامۆستایەکی زانکۆ بۆ مامۆستای مەلایەکی مزگەوت کە خۆی عالمە ئەبینی مناڵەکانی لە کۆڵان لە دەرەوە لە قوتابخانە لە زانکۆ عەزیەتی خەڵکی ئەدەن. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆر ئیسماعیل محەممەد مامۆستای زانکۆ سپاس بۆ ئامادەبوون سپاس بۆ دەستان خۆش زانیاریەکان. سپاس ئەکەم. دکتۆر سپاس بۆ زانیاریەکان. بەڵێ ئێستا هانا بینەری وەرگەی کەشوهەوا بین. بەڵێ با پێکەوە بزانین ڕەوشی کەشوهەوای ئەمڕۆ چۆنە. دواتر لەگەڵتان بەردەوام.